زۆر سوپاس زۆر سوپاس دەشنێ گیان سەرەتا بەخێراتنی ئەو میوانە بەڕێزانە کەم و بەخێراتنی مامۆسای بەڕێز حەمە سعید حەسەنەکەم شاعیر و نووسەری گەورەی کورد. چەپڵەیەک. هەروەها بەخێراتنی مامۆستا عیزەدین تەمۆ کەم کە ئەمڕۆ میوانداری قبوڵ کردین وەکو ستافی لیژنە میوانە بەخێراتنێکەم دووبارە. چەپڵەیەک بۆ مامۆستای بەڕێز. سوپاسی ئەو جمورە بەڕێزە ئەکەم ئەمڕۆ بەڕاستی جمورێکی زۆر گەرم و هەر لەوەیان یە چەپڵەی بۆ خۆتان. دەست خۆشی لە گروپی موزیک ئەکەم. واو amazing. ئەمڕۆ لە نۆیەمین بەرنامەی قۆناغی دووەمی کۆڕەک ستارین کە پێنج بەشداربوو بەشدارە، هیوادارین بتوانین ئەو دوو کەسەی کە سەر ئەکەوێت بۆ ئێس ئێم ئێس و بۆ ئەوەی کە تۆپ دە بەدەست بێنێت بتوانێت مونافەسەیەکی باش بێت و دوو کەسی باش سەرکەوێ و دەست خۆشیش لە هەموو بەشداربووان ئەکەم هەروەها دەست خۆشیش لە دکتۆر محەممەد زازا و خاتوو هانیەکەم کە زۆر ماندوو بووین هەموو پێکەوە سوپاسی هەموو لایەک چەپڵەیەکیان بۆ لێن دکتۆر محەممەد زازا و هونەرمەند خاتوو هانی. سوپاسی دەرهێنەر و ستافی کامیرە و ڕووناکی و دەنگ و زۆر هەموو چەپڵەیەکیان بۆ لێن وزارەکەم بەڕاستی و. ئەوەنە هیلاکن لە پشتەوە هەموویان. کاتی هاتووە ئێستا دەست پێ بکەین و فەرموو. بەڵێ خۆشەویستان پێشەوەی کە بچین بۆ لای بەشداربووی یەکەم دەمەوێت پێکەوە سوپاسێکی گەرمی سپۆنسەری سەرەکیمان بکەین ئەویش کۆمپانیای ئارگە نەورۆزی مۆبیلیە چەپڵەیەکیان بۆ لێیەن خۆشەویستان بە بۆنەی ئەوانەوە ئێمە بێگومان دەتوانین بەردەوام بین یەکەم بەشداربوو کاک دلاڤەر محەمەد چەپڵەیەکی بۆ لێیەن. ئۆکەی با پێکەوە چەپڵەیەکی گەرمی بۆ لێیەن دلاڤەر. فەرموو. ئەم کاتەت باش. سوپاس. چ گۆرانیەکی ئامادە کردووە؟ گۆرانیەکی هونەرمەند دواڕۆژ. ئۆکەی چەپڵێکی بۆ لێن دووبارە. ناوم دلاوەر حەمەد عەزیزە. وامەزانی ئەو دڵەی تۆ وەکو ئاسمان فراوانە کەس بە هانای دڵم نایە ئاستی تەنیای دەمخوا دوور لە تۆ دونیام خامۆشە تۆ کەی دێیتەوە توخوا. سەرکەوتوو بی سوپاس. سوپاس. یەکترمان خۆش دەویست بە دڵنیایی بەڵێن وابوو بژین هەتا کۆتایی یەکترمان خۆش دەویست بە دڵنیایی بەڵێن وابوو بژین هەتا کۆتایی نەمزانی ئەوەشقە دەردی گرانە نەمزانی ئەوەشقە دەردی گرانە شەوی تاریک و فرمێسک و ژانە لێم گەڕێن با لە بیرکەم ناوی لێم گەڕێن با دوور بم لە دوو چاوی لێم گەڕێن دڵ سووتا لە پێناوی لێم گەڕێن ئاخ لێم گەڕێن لێم گەڕێن با لە بیرکەم ناوی لێم گەڕێن با دوور بم لە دوو چاوی لێم گەڕێن دڵ سووتا لە پێناوی لێم گەڕێن ئاخ. زۆر بە شێتانە ئێستاش دڵ پیر بوو خۆی زێدە جوانە ژیرۆدای عەشقت بووم زۆر بە شێتانە ئێستاش دڵ پیر بوو خۆی زێدە جوان نەمزانی ڕێی عەشقت وا بازارە نەمزانی ڕێی عەشقت وا بازارە گەڵا ڕێزانە وای پێ بەهارە لێم گەڕێن با لە بیر کەم ناوی لێم گەڕێن با دوور بم لە دوو چاوی لێم گەڕێن دڵ سووتا لە پێناوی لێم گەڕێن ئاخ لێم گەڕێن لێم گەڕێن با لە بیر کەم ناوی لێم گەڕێن با دوور بم لە دوو چاوی لێم گەڕێن دڵ سووتا لە پێناوی لێم گەڕێن ئاخ لێم گەڕێن. سپاس سپاس سپاس. دووبارە چەپڵێکی گەرم بۆ کاک دلاوەر. سپاس. بەڵێ خۆشەویستان ئێستەش دەچین بۆ لای لێژنە بزانین هەستیان چۆنە. زۆر باشە کاک دلاوەر دەنگت خۆش بێ و ئافەرم سپاس. گۆرانیەکی مناسبت هەڵبژارد بوو بۆ دەنگت لە ڕووی ئیقاع زۆر مسەیتر بووی لە ڕووی ڕۆحێتی گۆرانیەکە توانیت داخلی ئیحساسی ناو گۆرانیەکە بی بە باشی هەندێ جار لە بەرزەکانت قوڕگت کەمترەی هێنا دیارە مەحدودیەتە لە قوڕگ یان پرۆڤە نەکردنێکی زۆر باشترە بەڵام بە شێوەیەکی گشتی بەڕای من زۆر باش بووی دەستت خۆش بێ ئافەرم. سپاس. سەرکەوتوو بی دکتۆر. چەپڵێ. بەلێ سپاس کاک دلاوەر پرسیارەکمە هەیە تەگۆ ئەو گۆرانیە ئێ کیە؟ دواڕۆژ. و مێلۆدی ئێ کیە؟ بەخوای قەی ناکە مشکلە نیە ئەو خۆی ئەبراهیم تاتلیسە گە تو دزانی و ئسلوبی ئیبراهیم تاتلیس باشە و زەحمەتە ئەز نازم حیا چ دەرەجە تە لەگەل دیلاوەر بۆی لەگەل براهیم تاتلیس تە گۆتیە هەر حال دەنگێتە خۆشە خامەکی باشە بەس برایامە ڕاهێنان ژێر پێویستە دە طبقە هەری بەرز جار جار نەشاز دبی لەفز وازحە ژ مەقام ت دەردکەڤی جار جار رزم باش بوو و ئەزا و حزورێ تە لەسەر شانۆ پێویستە نەختەکی حەیەویەت لەگەل رحی گۆرانی باشتر بێت. سپاس. سپاس. زۆر سپاس دکتۆر محمد زازا. زۆر سپاس کاک دلاوەر. هەروەها مامۆستا وتی دەنگت زۆر زۆر بەتوانایە شتی باشی تایە کە بتانیت ئەگەر ڕاهێنانی باشترت پێ بێ بەکاری بهێنی بەڵام زۆر زۆر نەشازت هەبوو ئەمڕۆ ئەوە زۆر ترست هەبوو پێتەوە زۆر باش دیار بوو نازانم زۆر ماندوو بوو شتێک بوو ڕوویدا بوو زۆر ماندوو بوو زۆر بارحاڵ سەرکەوتوو بیت. سپاس. زۆر سپاس چەپڵێک بۆ خاتان و چەنێک خۆی کلاسیک و جوان گۆڕیوە وانیە؟ بەلێ وەڵی ئەژ وەکی سەیدای مامۆستا دکتۆر زازا یعنی تشتێکی خراپ نەبوو باش بوو خۆش بوو بەڵام وەکی کو هانی گۆتیژی یعنی جار جارات و دەردەچووی و دەبێ بچێکی مسەیتەر بێت تەبان مادی بوونژی کاتی مرۆ مادی دەبێ زۆر زەحمەتە بەڵام سەعات خۆش گەلەک باش بوو زۆر سوپاس. چەپڵەیەک بۆ کاک ببورن مامۆستا عێزەدین تەمۆ و ئەشزانن خۆشەویستان کە لە ئەوروپا و ئەمریکا و خاستەن لە ئۆلیمپیک تەمبوری ساز کردووە و کۆنسێرتی داوە لە وڵاتەکانی ئەوروپا ئەمریکا شانەزیە وەکو کوردێک چەپڵەیەک بۆ مامۆستای بەڕێز عێزەدین تامۆ. من پێشەکی زۆر سوپاس و ڕێزم هەیە بۆ هەموو ئەو هێژایانەی بە ئامادەکردنی کۆڕەکستارەوە ماندوو دەبن زۆر سوپاس بۆ ئەو پێشوازیە گەرمەی لە منتان کرد زۆر زۆر سوپاس بۆ هەموو میوانان زۆر سوپاس بۆ بینەرانی ئەم پرۆگرامە جوانە. چەپڵەیەک زۆر سوپاسی جەنابت دەکەین. من حەزەکەم ئەوەش بڵێم لەو سێدیەکەی. دەشنێ خان دوان لە تێکستەکان تێکستی منە پیرۆزبایی لێ یەکەم زۆر خۆشی وتون زۆر جوانی وتون زۆر زۆر پێم خۆشە. زۆر سپاس بۆ ئەو قسە جوانانە زۆر زۆر مەعنایەکی گەورەی هەیە بۆ من. زۆر شانازی بەوە دەکەم کە من تەمەنم سێ هێندەی دەشنێ خانە بێ ئەو تێکستەکانی من ئەڵێتەوە ئەوە زۆر خۆشە بۆ من. واو سپاس بۆ قسە جوانت چەپڵەی بۆ لێن واو. بە نیسبەت کاک دلاوەرەوە منیش پێم وایە دەنگی دەنگێکی خۆشی هەبوو ئەوە بەلای منەوە وەکو وەکو کە من شیعر دەنووسم ئەوە بەلای منەوە زۆر گرنگە کە ئەو بەڕاستی تەلەفوزی زۆر جوان بوو هەموو هەموو وشەکان وەکو گوێگرێک من لە هەموو وشەکانی تێگەیشتم جاری وا هەیە هەموو گۆرانیبێژێک لەو بوارەدا سەرکەوتوو نابێ ئەوە زۆر بەلای منەوە جوان بوو و ئەداکردنیشی وەستانی وەکو لە هونەرمەندێک کە چوو زۆر بەلای منەوە سەرکەوتوو بوو داوای سەرکەوتنی بۆ ئەکەم. سوپاس مامۆستا. چەپڵەیەکی بەڕێز بۆ شاعیری بەڕێز مامۆستا حەمە سەعید حەمە ببورن ببورن okay چەپڵەیەک فەرموو دەتوانی بڕۆیتەوە بۆ جێگەی خۆت. زۆر باش. بەڵێ خۆشەویستان یەکەم بەشداربوو هاتە ئێرەوە لە نوقتەی ئەستێرەکە وەستا بەرامبەر لێژنەی بەڕێز و مامۆستای بەڕێزان ئێستەش دەچین بۆ لای بەشداربووی دووەم ئەویش هەڵبەست کاک هەڵبەست چەپڵەیەکی بۆ لێیەن. وەو کاک هەڵبەست ئەم کاتەت باش چ گۆرانیەکە ئامادە کردووە؟ بڵند ئیبراهیم وەرە نام شەو. اللە کە خۆشە گۆرانی چەپڵەیەکی بۆ لێن واو. بەرنامە جوانەتان لێ زۆر دەکەم. سوپاس. من و یادی سەحەر یاران عەجایبێ قەرارێکی چ هات سەرێ من ئەف ساڵە ژیان لە بەر من یەتانە. okay سەرکەوتوی بۆ زۆر سوپاس قۆناغەکەی. سوپاس. وەرن ئەمشەو ئەی هاوڕێیان فولە مومی تەمانم کەن ساڵەها بوو چاوەڕێ بووم لەگەڵ ئیشقا بەیەک بگەم وەرن ئەمشەو ئەی هاوڕێیان فولە مۆمی تەمەنم کەن ساڵەها بوو چاوەڕێ بووم لەگەڵ ئیشقا بەیەک بگەم چونام ئێستا شارانەمان بەدوای ئیشقا من ئەگەڕێم کۆچانەمان شەقام نامان منی ئاشق تیان ئەگەڕێم. ڕۆژانێ بوو ساڵانێ بووم بووم بەدوای عیشقا وێڵ بووم. وەکو چۆن لە ئەلیاسا وێل بووم بەدوای حەبیبە خان. ڕۆژانێ بوو ساڵانێ بوو من بووم بەدوای عیشقا وێڵ بوو. هەر وەکو چۆن لە ئەلیاسا وێل بووم بەدوای حەبیبە خان. نامەواڵی دێوانەشمان دامێر سووتا بە عەشقی شا. منیش لەگەڵ خەم و عیشقی خۆم ئەسووتام، خۆم ئەسووتام. لەم شارەدا، لەم شارەدا دەستی هانام بۆ کێ بەرم؟ سۆزی عیشق و غەریبی خۆم لە کێ باس کەم، بۆ کێ باس کەم؟ زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس سپاس. زۆر سپاس بۆ کاک هەڵبەست چەپڵەیەکی بۆ لێن و بۆ ئەم گروپە جوانی مۆزیکە زۆر یێس. سپاس سپاس. وەرە پێشەوە. لیژنە؟ بەڵێ لێژنە. دکتۆر فەرموو. بەلێ سپاس کاک هەلبەست. براستی دەنگێکی تێی خورت هەیە سپاس. و جوانە لێ پێویستە زۆر ڕاهێنان بکی کت نەبەر دکی نەقش دکی دەنگێ خۆ زۆر ژ مەقام خەتی مەقام درد کەوی نەشاز دکی. بەلێ سپاس. تەلەفوزێتە وازحە باشە مەقام ژێ درد کەوی مشتر گۆت چاوە رزم نە خەرابە و هەر حزورە تە سەر وێ درژی مەعقولە یانی. زۆر سپاس سپاس. سپاس زۆر سپاس. زۆر سپاس. کاک هەڵبەست چۆنی؟ سپاس زۆر سپاس مامۆستا هانی خان. زۆر باشە کاک هەڵبەست من ئەسڵەن بەدڵم نەبوو ئەم شەو نازانم خۆت نەزەرت چییە لای خۆت چۆن بوو؟ سپاس نازانم یانی. ها لای خۆت چۆن بوو ئەو شتە کە ئیجرا وەڵاهی کرد؟ لای خۆم خراپ بوو. ئا okay. چەپڵەیەکی بۆ لێن زۆر سپۆرتە. زۆر سپاس. نا زۆر خراپ نەبوو بەڵام ئەبێت خۆت زۆر زۆر ماندوو کەی گەنج دیاری ماشاءاللە و هیوادارم بتوانیت ساڵێ تر بە باشی بیتە سەر مەسرەح. زۆر سپاس. سپاس. کاک هەڵبەست دەنگت خۆش بێ ئەوەی وەکو گەنجێک خۆت ئامادە کردبوو بۆ سەر شانۆ وەستان و حەزت لە کارەکەی ئەوە گرنگە دەستخۆشیت لێ یەکەم زۆر سپاس. بەڵام دەرچوونت هەبوو لە ئیقاع ئەوەش کارێکی گرنگە ئەبێ ڕاهێنانی زیاتر لەسەر دەنگت کەی لەسەر ڕێتم بکەی و بڕوام بەوەش هەیە کە بتوانی لە ئایندەدا بەرەو باشتر بڕۆی سەرکەوتوو بی. زۆر سپاس مامۆستا. زۆر سپاس. وەختێ کو مرۆڤ سترانا دبێژێ divê piçekî ewdî hebê yanî hemasetek hebê hemaseteke xurt hebê û yanî ew neberat yan jî kem bêjin ew ê hefkê zor nazik bê xweş bê ca ez hêvî dikim dengê te gelek bilind e gelek xweş e dengê te bilind e balaya بەڵام piçek wext pê divê ez hêvî dikim serkeftineke gelek baş û nêzîk bi serkevê. زۆر سپاس. زۆر سپاس چەپڵێک بۆ مامۆستا عزین تەمۆ. کاک هەڵبەست داوای سەرکەوتنت بۆ دەکەم وەکو ئەو هێژایانەش باسیان کرد یانی پێم وایە جەنابت دەنگت خۆشە بەڵام زیاتر پێویستت بە ڕاهێنان هەیە دیار بوو گەروت دەنگێکی باشت هەیە بەڵام وەکو ئەڵێن ئەم شەو بەخت یاوەرت نەبوو ئیتر نازانم ئەنجامی ماندووبوون بوو بەڵام بەراستی وەکو ئەدا و ڕاوەستانت بوێریەکی باشت هەیە کە لەسەر شانۆ ڕاوەستی و تەلەفوزیشت باش بوو هەر سەرکەوتوو بی. زۆر سپاس مامۆستا. زۆر سپاس. زۆر سپاس. چەپڵێک. زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ خۆشەویستان ئێمە بەردەوامین لەگەڵ بەرنامەی کۆڕێک ستار، پێشەوەی کە بچین بۆ لای بەشداربووی سێیەم ئەویش کاک هەڤاڵ عەلی، ئەمانەوێ پێتان بڵێین کە پێکەوە چەپڵەیەک لێ ئەدەین و سوپاسی سپۆنسەری سەرەکیمان ئەکەین ئەویش کۆمپانیای ئارگە نەورۆزی مۆبیلیا یەس زۆر سوپاستان ئەکەین و خۆشەویستان ئێستەش با پێکەوە چەپڵەیەکی زۆر گەرمی بۆ لێین بزانین کاک هەڤاڵ چی بۆ ئێمە ئامادە کردووە ئەم بە. بەڵێ خۆشەویستان ئێمە بێگومان بەردەوامین لەگەڵ بەرنامەی کۆڕێک ستار چەپڵێک بۆ سپۆنسەری سەرەکیمان ئەویش بە ناوی کۆمپانیای ئارگە نەورۆزی مۆبیلیا yes yes ئێستەش سێیەم بەشداربوو بە ناوی هەڤاڵ عەلی چەپڵەیەکی بۆ لێیەن هەلاو yes کاک هەڤاڵ چۆنیت چ گۆرانیەکە ئامادە کردووە؟ گۆرانیەکی هەردی سلاحمان. چەپڵەیەک. هەواڵ عەلی حەسەن لە ناحیەی دارتو. سوتاندوتە هەموو گیانی من بسوتێنە ئاه و ناڵای من خۆشەویستەکەم ئەرامی گیانم بینەی دیدای ڕۆحی ڕانم. نەدەتوانم لەگەڵتا بم نە دەستیشم لە تۆ بەربێ نە بۆم دەکرێ بژیم بێ تۆ ناو عیشقم هەتا سەر بێ. نە دەتوانم لەگەڵتا بم نە دەستیشم لە تۆ بەربێ نە بۆم دەکرێ بژیم بێ تۆ ناو عیشقم هەتا سەر بێ نە دەتوانم لەگەڵتا بم نە دەستیشم لە تۆ بەربێ نە بۆم دەکرێ بژیم بێ تۆ ناو عیشقم هەتا سەر بێ خۆشەویستیت ئاگرێکە ڕۆحی من دادەگیرسێنێ نەتاوێ ئازادم دەکا نە کۆتاییم پێ دەهێنێ نە کۆتاییم پێ دەهێنێ هاوار بۆ پەنایەکەوە بە دەردی ئەو عیشقە دەمرم ڕوو لە کوێ کەم ڕوو لە کوێ کەم کە بێهوودە دەڕوا عومرم دەڕوا عومرم دەڕوا عومرم ڕوو لە کوێ کەم ڕوو لە کوێ کەم کە بێهوودە دەڕوا عومرم دەڕوا عومرم دەڕوا عومرم. تا دەمێنم ناوت برینێکی کولاوایە یاسای دڵداری هەروایە بێلاش قابراوایە تا دەمێنم خۆشم دەوێی خۆشەویستیت بێ سنوورە بەڵام کە بڕیارێک نادەم تخوا گیانە لێم ببوورە تخوا گیانە لێم ببوورە هاوار بۆ پەنایەکەوە بە دەردی ئەو عیشقە دەمرم ڕوو لە کێ کەم ڕوو لە کێ کەم کە بێهوودە دەڕوا عومرم دەڕوا عومرم دەڕوا عومرم ڕوو لە کوێ کەم ڕوو لە کوێ کەم کە بێهوودە دەڕوا عومرم دەڕوا عومرم. جوانە و بۆ کاک هەڤاڵ دەستەکانیان خۆش بێ هەردوولا. بەڵێ لێژنەی بەڕێز فەرموون. دەشتێ گیان ناوی کاک هەڤاڵە یا کاک هەواڵ؟ هەواڵ؟ ئاخ ببورە من لێرە بە ئینگلیزی نووسیومە هەڤاڵ سۆ ببورە زۆر زیرەکم. دکتۆر فەرموو. بەلێ سپاس کاک هەواڵ. سپاس. دە حەقیقەت هەنە حەقیقەتەک جێک دەنگێتە خورتە حەقیقەتا دی بەلکی بدلێتە نەبە پێویستە ڕاهێنان زۆر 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 بکی تاکو دەنگێتە نەرم بە نەبەرات پێ هەبێت هەنێکی ڤیبراتۆ تچێکی یان ژێر کار لازمە دەنگێتە وەکی دن تەلەفز و دەربرینی وشە وازحن باشن سەبارەت مەقام هەرتم تشخەتی مێلۆدی دەردچووی یانی تخەتێ مێلۆدی دەرچووی و جارجار تەبەقەژی نەختەکیش تەبەقەژی دەردکەتی رەزم نە خەراب بوو ئەزا و حزوراتەژی ئۆرتە بوو زۆر سپاس بۆت. زۆر سپاس. بەخێربی کاک هەواڵ. زۆر سپاس. وایە تۆ بەڕاستی ئەبێ زۆر زۆر خۆت ماندوو بکەی و شایەت شانست ببێ دەنگت باش ببێ. دیارە هیچ پرۆڤەت نەکردگە دیارە هیچ خۆت ماندوو نەکردووە یانێ من هیچم نەبینی بارحاڵ سەرکەوتوو بیت. زۆر سپاس. کاک هەواڵ دەستت خۆش وەکو گەنجێک خۆت ئامادە کردووە و باش هاتوویتەتە سەر شانۆ بەڵام بەڕای منیش ئەبێت ڕاهێنانێکی زۆر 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 بکەی تا بتانی هەست لە دەنگتدا دروست کەی بتانی لەگەڵ میلۆدی ئیحساسی تێکەڵ بیت بە شێوەیەکی جوانتر گۆرانی بڵێیت سەرکەوتوو بی. زۆر سوپاس. بەلێ کاک هەواڵ وەللەهی ئەمن هێویدارم زۆر زۆر پێش کەوێ و زۆر سپاس. زۆر سپاس بۆ مامۆستا عزەدین تەمۆ. بەخێر بێی کاک هەواڵ. زۆر سوپاس. بەراستی من پێم وایە ئەو گۆرانی کە هەڵت بژارد بوو بۆ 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 دەنگت یا بۆ ئەو توانای لە گەروی توا هەیە نەئەگونجا ئەگەر گۆرانیەکی دیکە با بڵێین بوایە پێم وایە باشتر بتوانایە ئەدای بکەی بەڵام بە شێوەیەکی گشتی وەستانت لەسەر شانۆ و متمانەبوون بە خۆت و هەوڵدانت بۆ ئەوەی ببیت بە هونەرمەند ئەوە لایەنی گەشی جەنابتە و سەرکەوتنت بۆ دەخوازم. زۆر سوپاس. چەپڵەیەک بۆ شاعیری بەڕێز مامۆستا حەمە سەعید حەسەن. زۆر سوپاس بۆ کاک هەواڵ. بەڵێ خۆشەویستان ئێستەش چوارەم بەشداربوو ئەویش کاک دلاوەر ساڵح. چەپڵەیەکی بۆ لێن بزانین کاک دلاوەر ساڵح چی هەیە و چی نییە بۆ ئێمە و چۆن خۆی ئامادە کردووە. چەپڵەیەک دووبارە فەرموو وەرە سەر. گەلەک سپاس. با بێینە ئێرەوە. لەم ناوەڕاستە بە باشە لەبەر لای کاک دلاوەر چیت ئامادە کردو بۆ ئێمە؟ گۆرانیەکی عەبدولقاهر. واو چەپڵەیەکی بۆ لێیان. نام دلاوەر. دەی بە پێکەنین و ڕووخۆشیەوە خەڵکی هاتووی. کوێی دلاوەر؟ خەلکی بارزان ژ بێدارون هەسات. من دیت قیزەک نازک 14 سالی حەوشا مالا بابێ خوەت مالی تەبر و قەلەم لێ دانە جانا من تەبر و قەلەم کیشانە زەریا من. سەرکەوتی بۆ قۆناغی دووەم پیرۆزە. گەلەک سپاس مەمنون. من نەزانی من نەزانی دەبوو هندە حەژ من کرد من نەزانی من نەزانی دەبوو زیبزی تەرکا من کرد من نەزانی من نەزانی دەبوو هندە حەژ من کرد من نەزانی من نەزانی دەبوو زیبزی تەرکا من کرد دەبوو ئەڤدلە گولگی نەتە. kir Ne te der kir ne derman kir Min nezan min nezan min nezanî û min nezanî Te bû hinde hej min kir. Çavê xwe li min neniqîne, pirça xwe li min nehijîne. Çavê xwe li min neniqîne, pirça xwe li min neniqîne. Yekî ji min baştir bibîne, çavê xwe li min neniqîne. Yekî ji min baştir bibîne, çavê xwe li min neniqîne. Min nezan, min nezan, min nezanî û min nezanî te bû hinde hej min kir. Gelek spas. Gelek spas. زۆر سپاس چەپلەیەک Gelek بۆ کاک spas. دلاوەر و گروپی موزیک چەپلەیەک بۆ خۆتان یەس بێ زەحمەت ئەم ناوەڕاستە یەس بەڵێ لێژنەی بەڕێز فەرموون. کاک دلاوەر دەنگت خۆش بێ. زۆر سپاس. هەوڵێکی باشت دابوو گۆرانیکی باشت ئامادە کردبوو. زۆر سپاس. هەندێ جار لە تەبەقەکانی سەرەوە کەمێک نەشاستە کرد بەڵام بە شێوەیەکی گشتی زۆر باش بوویت ئافەرم. زۆر زۆر سپاس مەمنون. سپاس دکتۆر. بەلێ سپاس کاک دیلاوەر. سپاس. بەراستی دەنگێکی خوش باتە هەیە دەنگێکی وەک زنگلە لێ پێویستە نەرمتر بە بەلێ. ئەو یەک دەربرینی وشە تەلەفز زۆر باش بوو لای من مەقام شێوەکی گشتی باش بوو جار جار نەشاز هەبوو ئەو پێویستە باش گوه بدێ ڕزم باش بوو جار جار خەلەل بینی تە و گروپ هەبوو سەبەب کە چییە پێویستە باشتر بە و حزورە تەژی معقول بوو باش بوو سپاس. سپاس زۆر سپاس دکتۆر محەممەد زازە. زۆر سپاس کاک دلاوەر بەخێر بی. سپاس. دیارە زۆر زۆر تەمرینت کردووە خۆت ماندوو کردووە. طبعا بەلێ. من لە بیرمەوە جارە چۆن هاتی یانە وەستان و شت زۆر زۆر باشە زۆر باوەڕت بە خۆت هەیە و زۆر زۆر مهمە بۆ گۆرانی بێژ. بەعام خراپ نەبوو باش بوون چەند خاڵێک بوو بەڵام خۆتۆ ماندوو کردووە بژیت سپاس مەمنون. زۆر سپاس. بخێر بێ. مەمنون سپاس. مامۆستا دەزانێ تنە تنە مەجبوری دەنگێکی بلند بسترێنێ بەلێ. دەنگێتە گەلک بلند بوو حتمما دەنگێتە خۆش خۆشیەکە لاو تێدا هەیە تو چێ پێش بە بچێ وەز هێویدارم کو تو سەرکەوێ دەنگێتە گەلک باشە گەلەک بەس سپاس. شیرەتەک ئەوە دی بکە هێدی هێدی بسترێنن دەنگی خۆ بەرزە نەکە تێزوو کەوێ. سپاس مامۆستا عزدین تەمام. کاک دلاوەر ساڵح منیش هەر وەکو مامۆستا تەمۆ باسی کرد هەر نەک تۆ برادەرەکانیشت کاک هەڵبەست و کاک هەواڵ و خۆت زۆر بڵند گۆرانی دەڵێن لەو بڕوایم ئەو ئەو شیرینی کە لە دەنگتانە هەیە کە ئەوەندە بڵند گۆرانی بڵێن هەندێک لەو شیرینیە بزر دەبێ ئەگەر نەرمونیانتر بێت لەو بڕوایم باشتر بێ بەڵام بە شێوەیەکی گشتی پێم باش بوو دەنگ خۆش دەست خۆش. مەمنون سپاس. سپاس مامۆستا حەمە سەعید حەسەن. بەڵێ خۆشەویستان بۆ ئەم بەرنامەیە یەک بەشداربوومان ماوە کە بتوانێت بێتە سەر ئەم شانۆیە و خۆی پیشان بات بەرامبەر لێژنە و ئەم جەماوەرە جوانە بزانین ئایا باشترە لە چوار بەشداربووەکەی تر چۆن منافەسی دەکات چۆن ئەبێت چۆنی دەبێت چ گۆرانیەک سامن عەبدوڵا وەرە پێشەوە پیشانمان بە چەپڵەیەکی بۆ لێیەن. بەڵێ خۆشەویستان وەکو دەبینن ئاخیر بەشدار بوو کە گەنجێک بە ستایلێکی جوان ئێستەش بزانین چ گۆرانیەکتان پێشکەشەکە؟ گۆرانیەکی سامان عومەر. سامان عومەر چەپڵەیەکی بۆ لێن فەرموو. سامان عەبدوڵا لە دانیشتووی شارۆچکەی باسرمە مانعیەی هەریر من هاتووم بۆ بەرنامەی کۆڕەک ستار. تیمارکە و دەرد و برینە. ڕۆژگارێ کە لێ دوورم دووری تۆش مەرگ و ژانە. ئێمە بە ڕێی لیژنە هەرسێکمان قبوڵ بووی پیرۆزە بۆ قۆناغی دووەم. بڕوام نەبوو ڕۆژێک دادێ تۆش ئەبیت بە یادگاری ئەبی بە گۆمێ فرمێسک و لە چاوان باری بڕوام نەبوو ڕۆژێک دادێ تۆش ئەبیت بە یادگاری ئەبی بە گۆمێ فرمێسک و لە چاوان ناباری بڕوانەکەم تۆ دڵت بێ وڵامم نادەیتەوە ئەمە دوایین بڕیارت بێ و من لەبیر خۆت بەیتەوە بڕوانەکەم تۆ دڵت بێ وەڵامم نادەیتەوە ئەمە دوایین بڕیارت بێ و من لەبیر خۆت بەیتەوە گلەیی بێ گلەیی بێ گلەیی بێ گلەیی نامەیەکی نەگەیی هەواڵێکی نەگەیی گلەیی بێ گلەیی بێ گلەیی بێ گلەیی نامەیەکی نەگەیی هەواڵێکی نەگەیی. تۆ بووی ناخی منت پڕ کرد لە گریە و لە کاساسی بەر لەوەی کە تۆ بناسم کەی گریانم ئەناسی تۆ بووی ناخی منت پڕ کرد لە گریە و لە کاساسی بەر لەوەی کە تۆ بناسم کەی گریانم ئەناسی ئەمشەو تەمەن لە چاوانما وەکو مومات فیتەوە ئەو ڕۆژانەی کە گریام هەمووم لێت ئەبێتەوە ئەمشەو تەمەن لە چاوانما وەکو مومات فیتەوە. کە گریام هەمووم لێت ئاوێتەوە گلەیی بێ گلەیی بێ گلەیی بێ گلەیی نامەیەکی نەگەیی هەواڵێکی نەگەیی گلەیی بێ گلەیی بێ گلەیی بێ گلەیی نامەیەکی نەگەیی هەواڵێکی نەگەیی. زۆر سپاس. چەپڵەیەک بۆ کاک سامان چەپڵەیەک بۆ ئەو گروپە جوانە بە تالنت یەس لێژنە. بەڵێ دکتۆر. بەڵێ سپاس کاک سامان بڕاستی دەنگێتە خۆش بوو مەترسێک هەبوو دەستپێکە نەشاز زۆر کرد لە دووبارەکردن تە چاک کرد ئەوژی تشتێکی باشە. مامۆستا ببورە تخوا بەلێ. ئەمن گۆرانیەکی ئەیوب عەلیم ئامادە کردبوو بەس ئیجا یانی لە گۆرانیە ئەیوب عەلیەکە یانی زۆر شاز نەبووم مەقسەد نا نا لە مشکلە دەنگەکە نییە. ئەوە بووم بەس لامەدا ئیجا یانی ئەو گۆرانیەم لۆ هاتووم گۆڵا ئەو گۆرانیەمە ڕاست دەرخ کرد داوای لێبوردن ئەکەم. تو مشکلە نییە لای لجنە ئەو مشکلە نییە یا گرنگە ئەوە ئەو غەڵەتێ دەست پێکێت لداوی چاک کرد ئەو گرنگە. وەکی دن دەربرینی وشە پێویستە باشتر بە و توانی باشترکی مەقام شێوەکی گشتی باش بوو ڕزم باش بوو و حزورەتە زۆر باش بوو لەسەر شانۆ زۆر سپاس. زۆر سپاس. بەخێربی کاک دلاوەر. زۆر سپاس. بەڕاستی دەنگ تۆ زۆر خۆشە تۆنێکی زۆر گەرم و بە ئیحساست هەیە. زۆر سپاس. ئیتر تۆزێک نەشازت هەبوو نازانم خۆشت هەست پێ کرد یانێ ئەبێ بەڕاستی زۆر خۆت ماندوو کەی جای تر نازانم چۆنە بێ هیوادام سەرکەوتوو بی بارحاڵ زۆر باش بوو سپاس بەعام. زۆر سپاس. کاک سامان دەنگت خۆش بێت زۆر سپاس. بە ئیحساسەوە گۆرانەکە دەوت بەس دەرچوونت لە ئیقاع زۆر بوو هەندێ نەشازیشت کرد بەڵام دەستخۆشی لێکەم ئومێدەکەم لە داهاتووتا بتوانی سەرکەوی و باشتر بیت سپاس. زۆر سپاس. کاک سامان زۆر زۆر سپاس بۆ ئامادی ئامادەبوونی تو لێرە یعنی بڕاستی ئەمە یعنی دشێم تشتێکی دی بێژم لە بلی مۆسیقا و لە بلی گۆرانی یعنی تە تاقەتێکی زۆر زۆر گەورە هەیە کوتەهاتی حتا ئێرە لەسەر ژانۆ ئەو شانۆ هەر کەس ناتوانێت لەسەر بێ و من زۆر سپاسی جەنابت دەکەم زۆر و سپاس. ئەو تەخۆی ئەهمان نەکردووە و گۆرانی دەڵێ ئەوە زۆر زۆر پێ خۆشم ئەمە وەکی وەکی مرۆڤ لێ مەسلەی گۆرانی گۆرانەکەت زۆر زۆر باش بوو بەڵام وەکی برادران گوتی پچێکی نەشاز هەبوو و بەڵام ئەحساسێکی زۆر زۆر خۆش هەبوو لە گوش ینی لە گوێ مرۆڤیدا زۆر خۆش بوو ئەز هێویدارم تو پێشکەوێ و زۆر زۆر سپاس بۆ هاتناتەوە. سپاس زۆر سپاس. کاک سامان بەخێر بیت. زۆر سپاس. من زۆر پیرۆزبایت لێکەم زۆر ئەو گەشببینیت ئەو چالاکیت ئەو بڕوابوونە بە خۆت زۆر بەرز هەڵدەسەنگێنم و هیوادارم هەروە چالاک بیت و هەروە بە گەشببینیەوە سەیری ژیان بکەی. من پێم وایە گۆرانیەکی باشت هەڵبژارد بوو. لێرەشەوە سڵاو بۆ هونەرمەند سامان عومەر دەنێرم. بەلای منەوە تێکستی گۆرانی زۆر گرنگە. ئەو تێکستەی گۆرانیەکەی سامان عومەر کە جەنابەت وتەوە تێکستێکی جوانە، تێکست ڕۆڵێکی زۆر گرنگە بینی. یعنی جاری وایە تێکستی جوان لە دوای نەمری گەلێک گۆرانی بێژەوەیە. یعنی گۆرانی بێژە گەورەکان بڵین لەسەر ئاستی عەرەب ئوم کەلسوم تێکستەکانی هەمووی شاعیرە گەورەکانن وەکو ئەحمەد ڕامی و خەیام و ئەوانە. بۆ نمونە گۆرانی بێژێکی کلاسیکمان هەبوو گیانی شاد بێ ڕەفیق چالاک جوانترین تێکستی ئەوت. من حەزەکەم لێرەشا ئەوە بڵێم هەموو تێکستێکی جوانی کوردی، هەموو شیعرێکی جوانی کوردی بۆ ئەوە دەشێ بکرێتە گۆرانی. بەڵگەشم ئەوەیە هەموو شیعرەکانی، نزیکەی هەموو شیعرە جوانەکانی مامۆستا گۆران، مامۆستا هەردی کراونەتە گۆرانی. تێکست زۆر گرنگە. یانی من بە دەنگی جەنابتم بەلاوە خۆش بوو و داوای سەرکەوتنت بۆ کەم. زۆر بڵێ سوپاس بۆ مامۆستای زۆر بەڕێز. سوپاس. زۆر سوپاس زۆر سوپاس. یەس خۆشەویستان پێشەوەی کە لێژنە پۆینتەکان کۆبکاتەو هەر پێنج بەشداربوو ببون یەک دوو سێ چوار پێنج وابزانم لە حساب زۆر خراپم بێنە سەر شانۆ و بزانین کێ لەو بەشداربوونە کام دوانیان دەرئەچن بۆ فینال بێگومان لە ڕێگەی SMS یەکێک لەو دوانە دەرچێ بۆ فینال حەز ئەکەین گوێ بگرین لە گۆرانیەک ئەویش هی هونەرمەند خاتوو هانی چەپڵەیەکی بۆ لێن بزانین خاتوو هانی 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 هانی. خۆشەویستان چەپڵەیەکی گەرم بۆ هونەرمەند خاتوو هانی واو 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 ئەمەوێ بزانم ئەو تێکستە هی کێ بوو مامۆستا هەڵکەوت زاهیر تازەیە ئەو گۆرانیە. تێکستی کاک حەمە سەعید ئیبراهیمە. واو دەستەکانی خۆش بێ ئەویش زۆر سوپاس چەپڵەیەکی بۆ لێن. پێشترە. بەڵێ خۆشەویستان پێشەوەی کە بەشداربووەکان لێرە بوەستن لە تەنیشت منەوە و لێژنەی بەڕێز لەو بەشداربووانە دوان دەرچێنێت دەمانەوێت پێکەوە سوپاسێکی سپۆنسەری سەرەکیمان بکەین ئەویش کۆمپانیای ئارگە نەورۆزی مۆبیلیە yes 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 بەڵێ خۆشەویستان با بانگێکیان بکەین ئێوە حازرن؟ yes okay خۆشەویستان کاک دلاوەر محەمەد فەرموو yes لە تەنیشتەوە کاک هەڵبەست هەواڵ عەلی دلاوەر ساڵح و بێگومان سامان عەبدوڵا فەرموون. بەڵێ مامۆستا هەڵکەوت زاهیر فەرموو لەگەڵ پۆینتەکان. بەڵێ کاک دلاوەر محەمەد لە دکتۆرەوە دەست پێکەین کاک دلاوەر. دلاوەر محەمەد نکمە شەش دەرەجە وەرگرتیە. لەلای منیش هەروا شەش. لەلای من حەوت. ئێمەژی شەش. لای من حەفت. لاقیتەکە مایکەکە. لای منیش حەفت. کۆیەکەی دەکاتە 32. واو چەپڵەیەکی بۆ لێیەن ووو کاک دلاوەر محەمەد. کاک هەڵبەست. کاک هەلبەست نکمە پێنج دەرەجە وەرگرتی. لای منیش هەروەها پێنج. لای منیش پێنج. ئێمەژی پێنج. لای منیش پێنج. کۆیەکەی دەکاتە 25. چەپڵەیەکی بۆ لێیەن. کاک هەواڵ. کاک هەواڵ نکمە چار دەرەجە وەرگرتیە. لای منیش پێنج. لای منیش پێنج. لای من چار. لای منیش چوار. کۆیەکەی دەکاتە 22. هەر زۆر باشە چەپڵەیەک yes. کاک دلاوەر ساڵح. کاک دلاوەر ساڵح نکمە حەوت وەرگرتی. لای منیش هەروا حەوت. لای من هەشت. لای من شەش. شەش. کۆیەکەی دەکاتە 34. okay چەپڵەیەک. کاک سامان. کاک سامان عەبدوڵا نکمە حەوت دەرەجە وەرگرتیە. لای منیش هەروا حەوت. لای منیش حەوت. لای من پێنج. حەوت. کۆیەکەی دەکاتە 33 پلە. چەپڵەیەک واو. دەست خۆشی بۆ هەر پێنج بەشداربووەکە. ئەوەی کە توانی سەرکەوێت بۆ ئەوەی کە بتوانێت SMS ی زۆرتر بەدەست بێنێت هەردوو بەشداربوو دلاوەر ساڵح بە پلەی یەکەم 34. چەپڵەیەکی بۆ لێن. سامان عەبدوڵڵا بە پلەی دووەم 33. چەپڵەیەکیان بۆ لێن پیرۆزبایی لێکەن پیرۆزبایی لێکەن. بەڵێ خۆشەویستان وەکو مامۆستا هەڵکەوت زاهیر وتی ئەو دوو بەشداربووە یەک هەفتەی ڕێک ئێوە لە ماڵەوە دەبن بە لێژنە ڕۆڵێکی گەولە وەرئەگرن وەکو ئەم لێژنە بەڕێزە لێرەدا ئەویش چۆن SMS دەکەی بۆ 92 52 یەکێک لە دوو بەشداربووەکە کە زۆرترین SMS ی ئێوەی پێگەیشت کامە لای ئێوە باشتر بوو ئەتوانێت بڕوات بۆ فیناڵ بۆیە دەنگەکەی خۆتان بە فیڕۆ مەدەن و ببن بە لێژنە و ڕۆڵەکەی خۆتان بە گرنگی بزانون SMS بکەن بۆ 92 52 بەڵێ خۆشەویستان چەپڵەیەک بۆ بەشداربووەکان زۆر سپاس چەپڵەیەک بۆ گروپی میوزیک هەر بژین سپاس کاک دەیڤد و بێگومان چەپڵێک بۆ لێژنەی بەڕێز و میوانی بەڕێزمان شاعیری بەڕێز مامۆستا حەمە سەعید حەسەن چەپڵەیەکی بۆ لایەن چەپڵەیەکی گەرم بۆ مامۆستای بەڕێز بێگومان بۆ مامۆستای بەڕێز عێزەدین تامۆ مامۆستای بەڕێز و شیرین مامۆستا هەڵکەوت زاهیر چەپڵەیەکی بۆ لێن هونەرمەندی من پێڵێم کلاسیک هونەرمەند خاتوو هانی چەپڵەیەکی بۆ لێن دکتۆر محەممەد زازا چەپڵەیەک ڕێز و سڵاو بۆ مامۆستای بەڕێزمان و چەپڵەیەک بۆ خۆتان لەبیرتان نەچێتەوە هەتا هەفتەیەکی تر bye bye.